ئەی خوای گەورە و میهرەبان هاوڕێیان و خۆشەویستان بەڕێز بەخێر بن بە یەکێک لە وانەکانی فێربوونی زمانی عەرەبی لە کۆتا چیرۆکە الحجر السحری واتە بەردی سحراوی بەردی ئەفسوناوی حجر واتە بەرد هیوادارم تا ئاخری ئەم کورتە چیرۆکە لەگەڵمان بمێنەوە زۆربەی وشەکانی فێر بن پس حجر وتمان یان چێنی بەرد ابن حجر عسقلانی یعنی کوڕی بەرد هەمەکە وتانە ناوەکەی سحری سحراوی في قرية صغيرة بعيدة عن الزجيج والحياة المكتظة كان هناك شاب صالح يدعى أحمد كان يعيش مع أسرته ويعمل في الزراعة ليعينه في مصروفات اليومية في قرية لا گوندێکی صغيرة واتە بوچک لایەنە بعیدە دوور بوو لە ژاوەژاو ژاوەژاو پس في قرية صغيرة لە گوندێکی بوچک دوور بوو لە ژاوەژاو و ژیانێکی قەرەباڵغی مكتظة كان هناك شاب صالح گەنجێکی باش بوو صالح واتە باش ئەخلاق باش يدعى ئەحمەد ناوی ئەحمەد بوو يدعى ناوی ئەحمەد بوو كان يعيش دەژیا مع أسرته لەگەڵ بنەماڵەکەیە ويعمل و ئیشی دەکرد کاری دەکرد في الزراعة زراعة باخداری بێ چە کێڵگە زراعة بەڵام بیشتر فرەتر بە من دەڵێن زراعة یانێ ئەو شوێنە کە دانەوێڵە و شتە دەنن بۆی کە ڕوات ئیسە چ گەنم بێ یا شتێکی تر کێڵگە ليعينهم یاریان بدا لە في مصروفات اليومية لە خەرجەکانی ڕۆژانە في قرية صغيرة بعيدة عن الزجيج والحياة المكتظة كان هناك شاب صالح يدعى أحمد كان يعيش مع أسرته ويعمل في زراعته ليعينهم في مصروفات اليومية خاص وشەکانی کە تۆزێ سەخت بێت زەجیج واتە ژاوەژاو و دەنگ و هەرا حياة ژیان ژیانێکی قەرەباڵغ مكتظة كان هناك شاب صالح خاص ئەتر چیمان بوو زراعة کێڵگە ليعينهم یاریان بدا مصروفات جمعی صرف مصروف واتە و شتانە کە خەرج دەبن يومية ڕۆژانە ذات يوم وبينما هو يمشي على طرق القرية المتعرجة وجد حجرا غريبا يتألق بألوان الطيف ذات يوم لە کاتێک لە ڕۆژێکدا کە ئەو ڕێ دەکرد يمشي واتە ڕێکردن لەسەری ڕێگای گوندەکەی کە پێچاوپێچ بوو متعرجە پێچاوپێچ پس مەشی ماشی بە چوارپا دەڵێن مەشی واتە ڕێکردن على طرق لەسەری ڕێگای گوند متعرجە یعنی پێچاوپێچ وجد حجرا دۆزیەوە بەردێکی سەیر دەدرۆشیاوە يتألق یعنی ئەدرۆشیاوە بە ڕەنگەکانی سپێکتروم باشە ئیسا تاڕێج وتمان پێچاو پێچ يتألق دەدرۆشیاوە بە ڕەنگە پێچاو بە ڕەنگی سپێکترومەکان فقرر بۆیە بڕیاریدا بۆیە ئەنفیە بۆیە بڕیاریدا ئەحمەد أن يأخذ الحجر وەربگرێت ئەو بەردە ويبحث و بگەڕێت بگەڕێت بەدوای ئەسڵەکەی و بەهاکەی ئەسڵەکەی واتە جنسەکەی چییە لەکوێ هاتیە چنێک دەکات ئامان ئەمانە کە مربوط بە جنسی ئەو شتەیە قیمەت بەهاکەی ذات يوم وبينما هو يمشي على طرق القرية المتعرجة وجد حجرا غريبا يتألق بألوان الطيف فقرر أحمد أن يأخذ الحجر ويبحث عن أصله وقيمته پاس تر وشەکانی يمشي وتمانێن ڕێکردن متعرجە پێچاو پێچ غريب سير يتألق ئەدرۆشیاوە ألوان جمعة جمع اللون لون يعني الرنگ طيف واتا سبكتروم فقرر کە وتمان يبحث گەڕێت بەدوای ئەسڵەکەی و قیمەتەکەی خاص فتوجه إلى الحكيم القرية وجه واتە ڕوو دەموچاو یعنی دەموچاو یعنی ڕووی کردە لای. حەکیم کەسێکە ژیرتر بێت، تەمەنی لەسەرەوە بێت، تەجروبەی فرەتری بێت، پێ دەڵێن حەکیم. حەکیمی القەڕیە ڕووی کردە لای حەکیمی گوندەکەیان. الشیخ یوسف ناوی چی بوو؟ شیخ یوسف. کەلیمەی شیخ لە عەرەبیە بە پیرەمێرد دەڵێن، بە پیرەژن دەڵێن شەیخە، یعنی تای گرت دەگری. شیخی یوسف، بەڵام لە کوردیە بە شیخ و دەروێش و شتە دەڵێن. شیخ یوسف ئەم شیخ یوسف بوو الذي كان يعرف الكثير يعرف الكثير عن الأشياء الغريبة والنادرة. کاک یوسف یا شیخ یوسف دەیزانی يعرف زۆربەی کەسیر زۆربە لە شتەکان ئەشیا جەمعی شەیء شتەکان لە شتە غەریبەکان غەریبەکان یان چێنە سەیرەکان نادر یعنی دەگمەن بەس زۆربەی لە شتە سەیرەکان و دەگمەنەکانی دەزانی وەوەزع وەزع وەزع ئەحمەد و الحەجەڕە ئەحمەد داینیە داینی ئەحمەد ئامە بەردەکە حەجەڕ ئەمام یعنی لە بەرامبەری شەیخ ئەمە وسأله عنه و پرسیاری لێ کرد لەوە لەو بەردە سأله یان پرسیاری کرد لە شەیخەکە عنه لەو شتە لەو شتە یعنی لەو بەردە ئەو هي و ئامە دەڵێتەوە هي ئەوەڵ لێرە سأله یعنی لە پیرەمێردەکە لە شێخەکە پرسیاری کرد فتوجه إلى الحكيم القرية الشيخ يوسف الذي كان يعرف الكثير عن الأشياء الغريبة والنادرة ووزع أحمد الحجر أمام الشيخ وسأله عنه. خاص وجه وتمان ڕووکردن تر ئەشیا کەوتمان شتەکان غەریبە سیر نادر ئەمە تۆزی سەخت بوو نادر واتە دەگمەن ئەو شتانەکە کەمن باشە وەزا ئەحمەد و کەوتمان شتێ وشەیەکی ترێ نییە. فنظر الشيخ إلى الحجر بتأمل وقال فنظر نظر کردد واتە سیر کردن پاس پیرەمێردەکە سێری بەردەکەی کرد فنظر الشيخ فنظر الشيخ إلى إلى الحجر ئەی بەردەکە بتأمل بە تێڕامانەوە ئەوەی کە هەندێک کات ئێمە سێری شتێک دەکەین بیری لێ دەکەینەوە پێ دەڵێن تأمل. وقال وتی هذا ليس حجرا عاديا ئەمە بەردێکی ئاسایی نییە ئاسایی ليس منفی دەکاتەوە یعنی ليس حجرا عاديا نییە بەردێکی ئاسایی. يا أحمد يا أحمد إنه ئەمە بەڵکو چییە؟ حجر الأمنيات ئەمە بەردی ئاواتەکانە ئاواتە سەیرەکان عجیب. ئەمنیات جەمعە لێرە لە خوارەوە مفرەدەکەیمان هێناوە ئەمنیە ئەمنیات ئەمنیە باشە. بەس ئەمە بەردی چی بوو؟ بەردی چی پێ دەڵێن؟ ئەمنیات عجیب بەردی ئاواتە سەیرەکان. يقال أن من يستخدمه هەر کەس ئام بەردە استخدام کا واتە بەکاری ببات بە دڵ پاکی بە پاکی لە نیەتە و ئیخلاص واتە نیەت پاکی و پاکی لە قەلبە طهارة القلب. ئەم دوانە تەکەمە جیاوازەکەیەوە ئیخلاص بە شتێک دەڵێن کە شتێک قاتی تر نەبێت نە خالص بێت شتەکە مەسەڵەن گەر هەنگوینمان هەیە قاتی مەسەڵەن ڕۆن نەبێت هەر تەنیا فقط هەنگوین بێت ئێستا یعنی نیەتی خالص. بەڵام لێرە طهارة القلب واتە دڵی پاک ويتحقق له أمنيته و بەجێ بێت بێتە جێ ئاواتەکەی بێتە جێ ئاواتەکەی باشە. فنظر الشيخ إلى الحجر بتأمل وقال هذا ليس حجرا عاديا يا أحمد إنه حجر الأمنيات العجيب يقال أن من يستخدمه بإخلاص وطهارة قلب يتحقق له أمنيته. هاز وشەکانی تأمل يعني تێڕامان تر عادی وتمانێنێ ئاسایی ئەمنیاتیش کە وتمان تەکامە جیاوازەکەی چی بوو؟ ئەمە جەم بوو ئەمە مفرد بوو. ئیخلاص کە وتمان نیەتێکی پاک طهارەت پاکی لە دڵەوە دێتە جێ ئەمنیە يتحقق خاص. فرح أحمد بهذا الخبر وشكر الشيخ يوسف. أحمد زور أحمد خوشحال بوو. بەم هەواڵە، خەبەر واتە هەواڵ، خەبەر هەواڵ. سپاسی کرد لە شەیخ یوسف، سپاسی کرد شوکیڕە شەیخ یوسفە عەلا مەعلوماتی لەسەری ئەو زانیاریانە. مەعلومات ئەمە جەمعە. عەلا مەعلومات لەسەر زانیاریەکانی. قەڕڕ ئەحمەد و ئەحمەد ئەحمەد بڕیاری دا حینەها پاشان. ئەگەر ئێمە بین وشە وشە معنای بکەینەوە تۆزێ ناخۆشە. بڕیاری دا ئەحمەد پاشان. لە کوردیە وەختی تێن ئێمە وەرگێڕانێکمان هەیە لە ڕستەیکا دەبێ وشەکان تۆزێ ئەملاولا پێ بکەین کە جوان دەربێت. ئیسە بۆ نمونە لێرە حینەها تێرمە ئەوەڵ یعنی لە معنای کوردیەکە تێرمە ئەوەڵ یعنی پاشان ئەحمد کە لێرە فاعلی ئێمەس یعنی بڕیاری دا ئەحمد تێنە دوایەوە یعنی بڕیاری دا ئەحمد ئەحمد پاشان ئەحمد بڕیاری دا پاشان ئەحمد بڕیار یعنی تەواو هەڵدەگۆڕێتەوە ئەمە ئەوەڵە ئەمە دوومە ئامە سێومە ئەن یەستەخدیمە کە بەکار بهێنێت قەدەم یعنی خدمەتکردن یەستەخدیمە یعنی تەڵەبی خدمەت واتە بەکار بهێنێت ئەو بەردە بۆی کە بێتە جی لی یحقق بۆ ئەوەی کە لی بۆ ئەوەی کە یحقق بێتە جی ئەمنیەتەن صادقەتین و نەبیلە بێتە جی ئاواتە حەقیقیەکانی ڕاستەکانی ڕاستەکانی بێتە جێ و بەرزەکانی نەبیلە واتە بەرز. فرح أحمد بهذا الخبر وشكر الشيخ يوسف على معلوماته. قرر أحمد حينها أن يستخدم الحجر ليحقق أمنية صادقة ونبيلة. هاز وشەکانی کە دۆزێ سەختی معلومات کەوتمان یعنی زانیاریەکان تر يحقق بێتە جێ ئاواتە ڕاستەکانی و بەرزەکان تەنها ئام وشە تۆزێ سەخت و نەبیلە واتە بەرز بەرز. فذهب إلى بيته وجلس بجانب الحجر وأغلق عينيه وتمنى أن يزول الفقر عن أسرته ويسود الرخاء في قريته. فذهب چوە لای ماڵەکەی دانیشت جلس بجانب لە تەنیشتی بەردەکە وأغلق دایخست عینەی یعنی دوو چاوەکان دوو چاوەکانی داخست و تەمەنا هیوای ئەوە بوو کە لا بچێت هەژاری و فەقر و بێپوڵی ئەن ئوسرەتی لەسەری بێپارەی لەسەری بنەماڵەکەی و سوود بگەینێت ڕەحەتی و ئاسایش لەسەری گوندەکەی ئاسوودەی گەشەی باشە سوود بگەینێت ئاسوودەی لەسەری گوندەکەی تۆزێ خۆش نیە دەڵێن ئاوانی بێت لەسەری گوندەکەی وبعد أن أتم دعاءه دوای کە دوعاکەی تەواو بوو فتح عینەی چاوەکانی کردەوە لەسەر وتمان ئەغلق عینەی لێرە دەڵێن فتح عینە ئەغلق دایخست چاوەکانی فتح کرایەوە دوو چاوەکانی کردەوە وەجەدە نەفسه وەجەدە وتمان یان چی لەولا دۆزینەوە ئێستا وەجەدە نەفسه خۆی دۆزیەوە نا وەجەدە معناکەی دەگۆڕین دەیکەینە یعنی بینی خۆی بینی کە محاطا بالذهب واتە دەوردراوە بە زێڕ و زێو و ئەڵماس چاوەکانی کردەوە سەیری ئەم لەولای خۆی کرد کە محات بوو واتە دەوردراو بوو تەواو دەوربەری خۆی پڕ بوو لە ذهب ئامە فضە کە نییە لێرە نیشانی نادا ئەڵماس کە ئەمە هەیە باشە تۆزی تر بەرەو بس فذهب إلى بيته وجلس بجانب الحجر وأغلق عينيه وتمنى أن يزول الفقر عن أسرته ويسود الرخاء في قريته. وبعد أن تم دعاءه فتح عينيه ووجد نفسه محاطا بالذهب والفضة والألماس. هاز وشەکان جانب وتمان یعنی تەنیش ئەغلق داخستن لێرە فتح بەرعکسی یەکن فتح أغلق تمنى هوا سوود هەر کوردی دەڵێن ڕەخا واتە ئاسایش ئاسوودەگی تەواوبوونی دوعاکەی ئەمەشە لەسەرەوە وتمان وجدە نفسه بینی وجدە معناکەی دەگۆڕم یەکەم بینی بینی خۆی. دەوردراو، محاط واتە دەوردراو. زێڕ، ذهب، زێڕ، فضة، زێو، زێڕ، زێو، وەک ئەڵماسە. باشە. أصبح أحمد وأسرته من أغنى أهل القرية. تایرە هاتین خۆشەویستان ئەگەر تایرە بە دڵتان بۆ حتمما لایکی ئەم ڤیدیۆ بکەن دەبێتە پاڵپشتی بۆ من بۆ خاتری خوا لایکی بکەن. أصبح أحمد وأسرته من أغنى أهل القرية. أصبح یعنی بوون بە ئەحمەد و بنەماڵەکەی بوون بە یەکێ لە دەوڵەمەندترین ترینەکانی بنەماڵەکانی ئەو گوندە بوون. أصبح یعنی شتێک بگۆڕێت بە شتێتر. ئیسە کی گۆڕاوە؟ یعنی پێشتر ئەحمەد فەقیر بووە، بنەماڵەکەی فەقیر بووە، ئەم ئەسبەحەتێ معناکە دەگۆڕێت، واتە بوون بە ئەحمەد بوو بە و بنەماڵەکەی بوون بە یەکێ لە خێزانەکانی دەوڵەمەندترین خێزانەکانی ئەو گوندە. وەلەم یەنسا و لەبیری نەکرد بنەماڵەکەی خۆی، هاوڕێکانی، جیرانەکانی، جیران وانە دراوسێ. پس لەم یەنسا لەبیری نەکرد، ئەمە یایکی بۆ لێرە حەز بووە، ئەمە لازمە دەبێ ئەم فعل مزارعە مەرفوعە لە ئەسڵا مەجزومی بکات، یعنی حرفەکەی لابوات، بەڵام حرفێکی پیتێکی لا بردیە لێرە کە یاس ينسا ئەلف قڵەس. عائلته بنەماڵەکەی، ئەستقا هاوڕێکانی، جیرانەکەی. جیران لە کوردەواری خۆشمانە هەندێک لە شوێنەکان وەکو بانەوشتە دەڵێن بە دراوسێ دەڵێن جیران. دەکەی عربیە. و وەزع دابەشی کرد، وەزع تەوزیعی کرد، دابەشی کرد. ثروته پارەکەی. بسخاء بە بەخشندگیەوە، بەخشندگی سەخی بە کەسێ دەڵێن کە دڵگەشاوە بێت، واتە حەز بکات کە شتێ ببەخشێت. سەخی بەخشندە. على المحتاجين لەسەری ئەوانەی کە نییانە، لەسەری ئەوانەی کە محتاج واتە نییانە، فەقیرن، هەژارن. پس هاتین تایرە تجارة أصبح أحمد وأسرته من أغنى أهل القرية ولم ينسى عائلته وأصدقائه وجيرانه ووزع ثروته بسخاء على المحتاجين. هاز وشەکانی ئەغنا وتمانیان دەوڵەمەند. ئەمە اسم تەفزیلە. اسم تەفزیل یعنی چی لە کوردەوانیە؟ بە دوو دانە چت کە یەکێک لەو تر تۆزێ لە بانترەو بێت کە دەڵێن من تەفزیل، یعنی فەزڵی بێت، یعنی لە بانترەو بێت. ئیسا نیشانەکەی چییە؟ چۆن بزانین؟ یەکێ لە وەزنەکەی، یەکێ لە مەعناکەی. ئەغنا دەوڵەمەندتر، یعنی شتێکە تر بگرێت ئاخرەکەی لە کوردیە دەڵێن اسم تەفزیل، لە عەرەبیە هەروایە، بەڵام دوودانە وەزنی هەیە، ئەفعەل و ئەکبەر و کوبڕا، ئەل و فعلا، دوودانە وەزنی هەیە، یەکی بۆ مزەکەر یەکی بۆ مؤنث. خاص لەم ينسە کە وتمان استقا هاوڕێکانی، صدیق واتە هاوڕێ، جیران دراوسێ، وەزع وتمانێ دابەشی کرد، سەقا بەندگی، محتاجین ئەوانەی کە نییانە. پاس هاتین تایرە، هیوادارم بە دڵتان بێت. ئەگەر تا ئێستا لایکتان نەکردی حتمما لایکی بکەن، ئەگەر subscribe ی ئەم کاناڵتان نەکردی حتمما subscribe ی بکەن، لەسەر ئاڵە و دایبن. زۆربەی لە هاوڕێکانمان تەنیا subscribe دەکەن و دەچن، نا نەبێ وابێ، دەبێت لەسەر ئاڵ دایبنی. بۆچی؟ بەوەی کە یوتیوب هەناردنی notification ئێوە ئاگادارەکاتەوە بەو وانە نوێیانە کە لە کاناڵە دایدەنین. ئەمەیش خودی لە خودی کاناڵەکە playlist ی زۆربەی لەو کورتە چیرۆکانە دادەنم بۆتان، حتمما سەیریان بکەن. دەبێتەوەی کە ئاستی وشەکانتان بڕێتە سەرەوە. هیوادارم بە دڵتان بێت. هەمووی ئێوەی خۆشەویست بەخوای گەورە دەسپێرم. خواتان لەگەڵ.